ئێمە ماوەی پێنج ڕۆژە گربووینەتەوە لێرە بە بۆنەی مووچەوە، مووچەمان نەدراوەتێ، دوو مانگ و چوار ڕۆژە مووچەمان وەرنەگرتووە، کەسێک نایە بە دەنگی ئێمەوە کە لەم شارەیا بڵێ کاکە مووچەکانتان ئەدەینێ، هەتا ئێستا دەسی دەسیمان پێکەن، لە دەی مانگەوە بۆ پانزەی مانگ، لە پانزەی مانگەوە بۆ بیستی مانگ، لە بیستی مانگەوە چۆتە 25 ی مانگ، لە 25 مانگەوە دوو مانگی قەپات کردووە، ئەمڕۆ دوو مانگ و چوار ڕۆژە ئێمە مووچەمان وەرنەگرتووە، ئێمە مووچەمان لای ئەم کۆمپانیایە، ئەم کۆمپانیایە خۆی پشتگوێ خستووە و مووچەی کرێکار نادا. ئەنجا ئەم هاتووشن دوێنێ گوتویانە غرامەتان ئەکەین، لە پێناو چییە غرامەمان ئەکەن؟ لە پێناو ئەوەی کەوا هەقەکەشمان نادەنە سەرەڕای ئەوەش غرامەمان ئەکەن؟ من داوای هەقی خۆم ئەکەم با پارەکەم بداتێ ئەڕۆم بۆ عید من 25 سەوە ئاگرم بە غازەوە نەناوە لە ماڵێ لە کەرکوک بترێ غازیان بۆ مناوە بە قەرت بەخوا من خۆم عملیاتم خێزانەکەم دوو عملیات کە تا لە ماڵە کەوتووە بەخوا بەرەو بۆ لەوە هین قاچی شکاوە کاکە عملیاتی چاویشی کراوە بەخوا معاشەکەم سێسەد هەزارە دوێنێ ئەم بەیاناتە سێسەد سەد و پەنجا هەزار غەرامە کری کاکە بۆ غەرامەمانەکەن. ئێمە داوای مووچەی خۆمانەکەین داوای حەقی خۆمانەکەین ئێمە ڕۆژانە کرێکار ئەچێ بۆ دەوام لە سەعا حەوتەوە بۆ سەعات دوانزەی نیوەڕۆ ڕۆژی دە هەزاری هەیە. وەڵای بژێوی ژیان هیچ کەسێکمان لەم کرێکارانە هیچ بژێوی ژیانی باش نییە من خۆم سێ مناڵم هەیە بەخوا کرێچیشم سوێن بەخوای گەورە بای ئەو پارەی زیاتر قەرزم کردو ئەی من ئەوە باندوبانی پارە و ئەوە با ئیمڕۆژ وەرگرم ئەبی هەمووی دەم قەفەرم ئەو مانگەتە من بەچی بڕۆمە ڕێو 64 ڕۆژە موچەیەک دینارێکشمان وەرنەگرتووە بەخوای کە قەرزش خەڵکیش قەرزمان نادات خەڵکیش دەزانێت کە ئێمە لەم کۆمپانیان کاکە زانە پارەمان نادەنێ خەڵکیش سیقەی پێمانەوە بە حەقەت پیان خۆش نیە هیچ کەناڵی بێت ئەم بەردەم کەمپە قسە بکەین ئێمە ڕێی خۆمان دەربڕین حەز ناکەن هەڕەشە مالیەکەن تاک تاک هەڕەشە مالیەکەن جیانەکەن ئەڵێ تۆ قونێ بەزەڵە کۆمەڵێکی تیامانە ئاژاوەچین بە حساب ئێمە بە حساب کۆمەڵێک من ئاژاوەچین ئەڵێ ئێوە مانگتان کردووە بە قسەی و جەماعەتە مەکە ئەم بەیانیە و قسەی کردووە و کۆمەڵێکشمان بە حەقەت تیایەتی تەمەنی ئەترسێ لە میشە دەرکرێ بەڵێ ئەوان ئێمە بە چەتا زانن کە لە بەرەوەی ئێمە پێنج شەشێکین بە حەقەت هەنێکی تیا کاکە خاوەن پێداویستیە هەنێک تیامانە کەڕوڵاڵ قوڕبەسەرە قسەی چی بکە یخۆ برا لە هەر شوێنێ لە ماڵێک شابیە خۆ هەر یەکێ ئەبێ گەورەکان قسە بکەن یەکێک قسە خۆ نابی هەمووی قسەکە پێنج شەشێکین ئەم پێنج شەشە لە یەکەم ڕۆژەکە من لەم کۆمپانیام ئەڵێ تۆ ئاژاوەچی تۆ بێناموسی تۆ شەڕە تۆ بە هەموو شتێ ئێمە پیاو خراپیان کردو. ئەم برایە پێشەش سەرخێزانە ئەم سێ هەزارە بەشی چی بکات بەشی پارەی کاری پارەی ئاو پارەی کرێچی مۆلیدە نازانم غازە نازم نا ئەنواع شتە بەشی بەشی پێداویستەکانی ناکە ژیانی ئەگەر لەم لا هاوکاری نەکرێت و خزمی بی دەزگای بێ هاوکاری و کرێکاری نە ئەم کرێکارە نەکە باوەڕکە هیچی دەرنابات بە دڵنیاییەوە ئەگەر من ئەگە من وەکو خۆم بێ ماڵەوە بێ خێزانم هەیە بە سێ سەزا ناتوانم ڕۆمە ڕێەوە ئەگەر ماڵ باوکم نەبێ کان کەسێکی هین نەبێ ناتوانانی هەمومان ژیانمان بڕۆینە ڕێ بۆ شێوەیە.